خولەک لە گیامی وەرگرە چێژ، فێرت دەکەم بە هیپ هاپ بگەی بەهێز. هەناسەیەک هەڵمژە، سنگت بێنەوە پێش، ڕێگامان دوورە تا فێربوونی قافیە و کێش. بیرت ئازاد کە من لێرەم تا بەڵێم پێت، بەخێربێی بۆ پادکەستی لەگەڵ ئەرتێش. بەخێربێن بۆ بەشی دووەمی پۆدکاستی لەگەڵ ئەرتێش. لەم بەشەدا دەمانەوێت باس لە دوو توخمی سەرەکی بکەین لە نووسینی تێکستی ڕاپ، دوو لە توخمە سەرەکیەکان، چونکە نووسینی تێکست لە چەندین بەشی جیاواز پێک دێ کە دوو دانە لە بەشە سەرەکیەکانیان لەم بەشەدا باس دەکەین، کە یەکێک لە بەشە هەرە گرنگەکان قافیەیە. قافیە واتە دووبارە بوونەوەی دەنگ کە دەکرێت لە کۆتایی باڕەکەدا بەکاربێ، دەکرێت لە سەرەتا بەکاربێ، دەکرێت لە ناوەڕاستیش بەکاربێ و دەشکرێت لە هەرسێکی پێکەوە بەکاربێ. ئەمەش گرێدراوە بەوەی کە فلۆکەی تۆ چەند خێرایە یاخود چەند خاوە. قافیە دەتوانێت سادە و بێت یاخود دەتوانێت ئاڵۆزیش بێت، کە لە فلۆە خێراکاندا باشتر وایە کە قافیەکان زیاتر بن بەڵام سادەتر بن، بۆ ئەوەی بۆ دەربڕین ئاسانتر بن و جوانیەکی بێ وێنەش دەدا بە flow کاتێک تۆ قافیەی زیاتر بەکاردێنی، دەستپێکی باڕەکانت پێکەوە دەکەیتە قافیە، ناوەڕاستیان، کۆتاییان، کە دەنگی هاوشێوە بەکاردێنی ئەگەریش نەتوانی وشەی هاوشێوە بەکاربێنی، چونکە ئەمە دوو شتی جیاوازە. بۆ نمونە تۆ دەڵێی دەستت بر بۆ شاراوەکان بینی بێ دوو دڵی هات، ئەمە کۆتاییەکەی هاودەنگە بەڵام وشەکانی هاوشێوە نین. دەستم بر بۆ شاراوەکان بینیم بێ دوو دڵی هات، ئەتوانی درێژەی پێ بدەیت لە دەستپێک، لە ناوەڕاست، لە کۆتایی هاودەنگ دروستکەی. ئەگەر دەبینین لە ڕووی وشەوە تۆ ناتوانێت بۆ نمونە 10، 15 وشەی وەکو یەک هاوشە و هاودەنگ دابنێیت، هەندێک جار سنووردارە بابەتەکەی تۆ، سنووردارە لە ڕووی وشەیەوە. بۆیە تۆ دەتوانی هاودەنگ دروست بکەیت کە هەمان دەنگ بدا بە گوێی بیسەر، بەڵام وشەکان هەمان شت نەبێ، هەمان کێشی نەبێ، کە ئەمێنم لە ئاڵبومی کۆتایی خۆیدا وای کردبوو، لە verse ەکانیدا کۆمەڵێک قافیەی هەبوو کە تەنیا هاودەنگ بوون نەک هاوشە. یاخود بوون و دەتوانین بڵێ دەستم بر بۆ شاراوەکان بینیم کە شاراوەکات، بینی ئەمە هەم هاودەنگە هەم هاوشەیە، شاراوەکان، شاراوەکات. دەستم بر بۆ شاراوەکان بینیم کە شاراوەکات، ئەمە پێی دەڵێن قافیەی هاوشە و هاودەنگ، کە تۆ دەتوانی هەم کۆتایەکانیان بیکەی بە قافیە هەم دەستپێکەکانیان بیکەی بە قافیە. دەستم بر بۆ شاراوەکان هەستم کرد شاراوەکات، هەم دەستپێکەکەمان کردە قافیە هەم کۆتایەکەمان کردە قافیە بە وشەی هاوشێوە. جا تۆ دەتوانی بە پێچەوانە تەنیا وشەکان هاودەنگ بن، ناوەڕاستەکەی، کۆتایەکەی، دەستپێکەکەی، باری درێژتر، باری کورتتر. وەکو گوتم ئەمەش دەگۆڕێ بە شێوازی track ەکەی تۆ چ شێوازێکە، بابەتەکەی تۆ چییە، beat ەکەی تۆ چییە، ئایا تۆ لەسەر old school خەریکە flow دەکەی، لەسەر trap ی، لەسەر drill ی، لەسەر هەر شێوازێکی، ئەمە دەگۆڕێ. بەڵام بە گشتی کاتێک تۆ flow یەکی خێرات هەیە باشتر وایە قافیەکانت زیاد بن و وشەی سادەتر هەڵبژیر بۆ ئەوەی بتانی دەربڕینێکی باشت هەبێ کە گوێگر باشتر لە تۆ تێبکە. ئەمە لە ڕووی باسکردنێکی سادە لە ڕووی قافیەوە. بۆ نمونە من لە track ی پێشڕەوەکان لە کۆتایی verse ی دووەم، لە کۆتایی verse ی یەکەمی پێشڕەوەکان شتێکی وام کرد کە 6، 7 دێرێک ئەوها وەکو یاریکردنێکم کرد بە وشەکان، لە دەست پێک، لە ناوەڕاست، لە کۆتایی پڕم کرد لە قافیە. چونکە flow کەم خێرا بوو، بابەتەکەشم بابەتێک بوو کە ڕێگای پێدەدام کە وا بکەم، بەڵام قافیەی سادەشم هەڵبژار بەوەی جوانیەک بدەم بە verse ەکە. چینایەتی هەموو شتێکی لە ئێمە سەندەوە، ئیتر باوەڕی نێوان خەڵک ڕوویش ناگەڕێتەوە، چیتر خاوەنی کار بە کەڵک ئەم کارە نایەتەوە، چیتر داوەنی بچووک وەکو دارێک ناڕوێتەوە. کێی تر شایەنی ئەمەیە کە لەم کارە سڕ بێتەوە؟ پێشتر دەیانگوت چاکی بکەی چاکی لەبۆ دێتەوە، شێتن ئەوانەی چاکی دەکەن چاوەڕێن کە بێتەوە، پێتم گوت چاکی لەبیر کە تا خراپتر نەبێتەوە. ئەمە لە هەر بارێک بۆ بارێکی تر دەگۆڕێن، هەندێک بارەکابنی دەستپێکەکانیان قافیە، ناوەڕاستەکانیان زۆربیان قافیە، کۆتایەکانیان قافیەیە. و تۆ دەتوانیت گوێی بگری لە ڕەپخوێنە گەورەکان، گوێ لە ڕاکیم بگرە، گوێ لە کندریک لامار بگرە، گوێ لە ناس بگرە، گوێ لە ئەمێنم بگرە، بزاناون چۆن وشەی هاودەنگ یاخود وشەی هاوشێوە بەکاردێنن. هەندێک ڤیددیو هەیە لە یوتوبە کە لە ڕایمەکەیدا وشەکانت لە بۆ ڕەنگ دەکا، بۆ ڕەنگی شینە بینی هەموو شتانێکی یەک قافیان دەکا بە ڕەنگی شینانێکی یەک قافیە دەکا بە ڕەنگی سوور لە وێرسەکەدا. ئەمە دەتوانێت زۆر یارمەتی دەرت بێ. وەک شتی تریش لەبیر نەکەم، بۆ ماوەی چەند ساڵێک لە سەرەتای کارکردندا هەموو کات لاپەڕەیەکم هەبوو لەسەر مێزەکەم کە تەواوی ئەلفوبێی کوردی لەسەر بوو لە ئەلفەوە تا کۆتایی. کاتێک وشەیەکم دەدۆزیەوە کە پێمە قافیەیەکی باش بوو لە بۆ کۆتایی باڕەکەم، لەگەڵ ئەلفوبێی کوردی وشەی دەستپێکی یعنی پیتی دەستپێکی وشەکەم دەگۆڕی، بابزانم ئایا قافیەی ترم دەداتێ یان نا. بۆ نمونە شاراوەکان پیتی شم دەگۆڕی، تاراوەکان، پاراوەکان، ساراوەکان، چاراوەکان، خاراوەکان، لەگەڵ تەواوی ئەلف بێ ئەوهام دەکرد. ئیتر ئەو وشانەی کە دەمبینی مانایەکی هەیە جیام دەکردەوە و لە قافیەکانی تر لە ناو ڤێرسەکەی خۆمە بەکارم دێنا. ڕاپخوێن دەتوانێ flow بگۆڕێ بە پێی ئەوەی کە چەند خاو یاخود چەند خێرا خەریکە ڕاپ دەکا و چۆن جەخت لەسەر قافیەکان دەکاتەوە. ئەمە پەیوەندی بە شێوازی گەیاندنەوە هەیە کە تۆ چۆن مێلودیەک دروست دەکەی، مێلودیەکی جوان بە باڕەکانی خۆت دروست دەکەی بۆ ئەوەی بیگەینی بە گوێ گوێگر. ئاوا flow ی جۆراوجۆر وای دەکات کە گوێگر ماندوو نەبێت و لەگەڵتدا بمێنێتەوە و ڕێگیر بێ لەوەی کە تراکەکەت تراکێکی ماندووکەر و بێزارکەر بێ. و دووبارەش دەڵێم ئەمە لە کارێکەوە بۆ کارێکی تر جیاوازە کە تۆ چۆن باڕەکانی خۆت مێلودیەکی لە بۆ دروستەکە، با بەو زمانە بڵێن مێلودیەکی لە بۆ دروستەکەی بە flow یەکی جیاواز، چۆن جەخت لەسەر وشەکان جەخت لەسەر قافیەکان دەکەیتەوە بۆ ئەوەی کە بتوانین مێلودیەکی باش flow یەکی باش دروستکەی. ئێمە هەندێک تراکمان هەیە بەگشتی لە هەموو دنیادا شتە هەیە کە بابەتی تراکەکە بابەتێکی زۆر گرنگ نییە، باس لە شتێکی باس لە بابەتێکی سەتایی دەکا، بەڵام هاتووە هێزی flow کەی خۆی پێشاندا بە کۆمەڵێک flow ی زۆر جیاواز وا دەکات کە کارەکەی تراکەکەی بمێنێتەوە، زیندوو بمێنێ، تۆ بۆ چەندین ساڵ بتوانێت گوێ لێ بگری. بەڵام کاری تریش هەن کە یەک یاخود دوو flow ی تێدایە، ئابینی بابەتێکی فکریە، بابەتێکی فەلسەفیە، چیرۆکێکە، کەسەکە هاتووە پەیامەکەی خۆی بگەیەنێ، چیرۆکەکەی لا گرنگترە لە flow. کە ئێمەش کاری وامان زۆر هەنی، خۆم کاری وام زۆرە، یاخود کارەکانی ناس تۆ گوێ لێ بگری، هەندێک لە کارە تازەکانی و کارە کۆنەکانیشی زیاتر لەوەی گرنگی بە flow بدا گرنگتر گرنگی بە نووسینی خۆی دەدا، بە پەیامەکەی خۆی دەدا، بە هێزی تێکستی خۆی دەدا. وەکو دەزانین ناس یەکێک لە بەهێزترین ڕەپخوێنەکانی دنیا لە ڕووی نووسینی تێکستەوە و من خۆم وا بە باش دەزانم کاتێک flow کەی من خێرایە، وەکو لە بەشی قافیەش وتم قافیەی زیاتر بەکاربێنم بۆی بتوانم مێلودیەک flow یەکی زۆر جوان نەرم لەسەر beat ەکە دروستکەم، بە گوێگر بڵێ من دەتوانم هەم قافیەی باشت بۆ بنووسم، هەم مێلودی و flow ی باشت لە بۆ بکەم، ئەوە وا بکەم تۆ گوێت ماندوو نەبێ، سەرنج ڕاکێش بێ بەلای تۆوە. هەموو بابەتەکە دەگەڕێتەوە بۆ ئەمەکەت کارەکەت تا چ ڕادەیەک سەرنج ڕاکێشە. ینی خۆم هەندێک جار هەوڵ دەدەم شتی وا بکەم. هاوزمانی باش دەزانی من کەللە ڕەقتر لە تۆم لە ژیانی سێری خۆمدا دەزانی ناخۆم نانی بێ حورمەتی وەک یەکی مرد و ماڵی من سێرم پێرە تۆ لە ناخ بەتاڵی باش دەزانم دەم خۆی بە شیرین و تاڵی هەرچەند هەرگیز لەمە نابی حاڵی من بە تاک پەڕێم و تۆ بە جووت بەتاڵی. هەم هەوڵمدا قافیەی باش بەکاربێنم، هەم ئەو مێلودیەک دروست کەم لەسەر beat ەکە. و من پێم وایە ئەو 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 بەشەی تێکستەکەی خۆم کە خۆم نووسیتم تەواوی تراکەکە ئەم بەشەی تێکسەکە زیاتر لە مێشکی خۆمدا دەمێنێ وەکو نووسری کارەکە چ بگا بە کەسێکی گوێگرە هەنی زیاتر لە لە بیریدا دەمێنێ کام کەسە لێرە مێلودیەکی باشی بەکارهێنا بوو لە بۆ وشەکانی جا تۆش کە خەریکە دەنووسی ئەگەر تازە دەنووسی ئەگەر ماوەیەکە دەنووسی ئەبێ زۆر گرنگی مەبە بدەیت و هێزی ڕەپخوێن هێزی هونەرمەند لێرە بە دەردەکەوێت کە تۆ چەندین شت ئەبێ پێکەوە کۆنتترۆڵکەی هەلبەت ئەو بەشانەی کە پەیوەندی بە تۆ هەیە ئەنی من producer م هەیە کەسێک beat ەکەم لە بۆ دروستەکە کەسێک mix و master ی دەنگەکەم لە بۆ دەکا بەڵام ئەو شتێک کە لەسەر من دەمێنێ دەبێت تێکسەکەی خۆم بە باشی بنووسم flow ێکی باشی لە بۆ دابنێم و record ێکی باشی لە بۆ بکەم و تۆش کە دەتەوێت ئەم کارە دەست پێکە یاخود ماوەیەکە دەست پێ کردووە دەتەوێت باشتری کەی ئەبێ زۆر گرنگی بەمەم دە و شتێک کە لەسەر تۆ دەمێنێ و دڵنیا بە کاتێک لە دڵەوە دەنووسی ئەگەر quality کارەکەش کەم بێت دڵنیا بە شوێنی خۆی دەکرێتەوە. و هێواش هێواش کار دەکەیت تا quality کارەکەت باشتر دەکەیت. بۆ ئەوەی تواناکانت بەردەوام ڕوو لە گەشەکردن بن ڕانەوەستن پێویستە لەگەڵ بابەتەکانی ڕۆژی هیپاپ زیندووبی بزانی ڕۆژانە چی دەکرێ، ئەڵبوومێکی نوێ دێ لە ڕەپخوێنێکی گەورە گوێ لێ بگری نەک بۆ ئەوەی کە لێیان کۆپی کەیت نا پێویستە فێربی چونکە بینین هەر چەند ساڵ جارێک شێوازی نوێ دێن بۆ ناو هیپاپ شێوازی نوێ دروست دەکرێن لە لایەن ڕەپخوێنە گەورەکانە چکا و ڕەپخوێنە گەورانە کاتێک ئەلبوومێکی گەورە دروست دەکەن بڵاو دەکەنەوە شێوازێکی نوێدا دادەهێنن لەگەڵیدا. پێویستە گوێ لە ڕاکیم بگری گوێ لە ئەمێنم بگری گوێ لە ناس بگری گوێ لە زگەین بگری گوێ لە 50 سنت بگری چزانم گوێ لە جەیزی بگری کندریک لامار بگری زۆر ڕەپخوێنی ترنکە لیستێکی دوور و درێژە لە ناوەکان بۆ ئەوەی update بی update بی لەگەڵ سەردەمە و پێویستە بەردەوام پرۆڤە بکەی لە نووسین بینی هەر بابەتێکی لەسەر هەموو شتێک ینی هەندێک لە قوتابیەکانی خۆم پێشتر پێم دەگوت تەنیا لە بۆ پرۆڤەکردن دەمگوت تێکستێک بنووسە لەسەر ئەوەی کە تۆ لەسەر مەریخی تۆ لەسەر هەسارەی مەریخ بە تەنیا بەجێ ماوی لە ناو جلوبەرگێکی تایبەتە زۆر ترساوی هەناسەت زۆر خێرا بووە لەسەر ئەمە بنووسە لە بۆ من verse ێک لەسەر ئەمە بنووسە ئایا هەڵسوکەوتی تو چۆن دەبێت لە بارودۆخێکی ئەوهادا ئازانی ئەمە ینی هێزی نووسینی تۆ بە دەردەخا یاخود هەندێک بابەتی ترم دەدانێت کە تایبەت بوو بە flow کردن ئاخود بابەتی چیڕۆکی تەنیا بابەتی تێکستی تەنیا بابەتی flow ی بەوەی لە هەموو بوارەکانە ئەو کەسە بتوانێ خۆی بگونجێنێ وە شتێکی تری زۆر گرنگیش ئەوەیە کە هەناسەدان دەبی کۆنتترۆلکەی لە کاتی نووسینداش ئەمە دەکرێت کە تۆ لە کاتی نووسیندا شوێنی هەناسەدانەکانی خۆت دیاری بکەی بۆ ئەوەی دواتر لە کاتی record کردنا کێشەت لە بۆ پێش نەیە. ئەنی هەیە ئەم شتە هەندێک جار لە ڕووی ناچاریەوە تۆ پێ شەش بار دەنووسی بەبێ ئەوەی شوێنی هەناسە دەبێ ئەمە زۆر ئاسایە بەڵام ناکرێ ئەم شتە بە بەردەوامی لە هەموو track ەکاندا هەبێ بۆیە باشتر وایە شوێنی هەناسەدان لە بۆ خۆ دیاری بکەی ئەگەر bar ێکت بۆ نمونە bar ەکانە لە شەش وشە پێک دێن ئەتوانی پێنج وشە بیکەیتە پێنج وشە دانەیەک دوو دانیان بەوەی شوێنی ئەو یەک وشەیە بتانی وەکو شوێنی هەناسەدان بەکاربێنی record ێکی خاوێنتری لە بۆ بکەیت و ئەگەر ڕۆژێک پێویستت بە زیندوو خوێنی ئەم کارە بوو بتانی بە باشی لە ڕووی زیندوو خوێنیشەوە کارەکە بکەیت بەبێ ئەوەی کە هەناسەت لێ ببڕێ ئەمە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکان. پێم وایە بۆ بەشی یەکەم بەسە، بۆ بەشی دووەم مەبەستم بەسە، بەشی سێیەم دەچینە سەر بابەتی کێش کە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکانی تێکست نووسین و دەچین باس لە هەندێک شێوازەکانی record کردن دەکەین و بابەتی کێش دەتان بینمەوە. چەند. خولەک لە گەرمی وەرگرە چێژ. فێرت دەکەم بە هیپ هاپ بگەی بە هێز. هەناسەیەک هەڵمژە سنگت بێنەوە پێش. ڕێگامان دوورە تا فێربوونی قافیە و کێش. بیرت ئازاد کە من لێرەم تا بەڵێم پێت. بەخێربێی بۆ پادکەستی لەگەڵ ئەرتێش.